هەوڵەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ کەمکردنەوەی ڕێژەی پاشەکەوتی موچە چۆن دەبینی؟ هەوڵەکانی حکوومەت بۆ کەمکردنەوەی پاشەکەوتی موچە لەوە دەبینیم کە متمانە لەلایەن هاوڵاتیانەوە نەماوە بەرامبەر بە حکوومەت. ئەگەر ئەو هەنگاوانە بەفعلی بیت بگیرێ نەبەر وای لێ دەچم متمانەکە بگەڕێتەوە، بەڵام بە شێوەیەکی وا زوونە، یعنی هەست دەکەم کاتێکی زۆری دەوێت تا ئەو متمانەیە دەگەڕێتەوە. ئەگەر وازای حکوومەتی بخۆی بۆش بیت حکوومەت مەجبورە موچێت خەلکی بدات، بەس ئەگەر هاتو وەزعی بۆش نەبیت حکوومەتجی هە حکوومەتۆمەیە خەلکی مەیە مۆخۆ حکوومەتەکە بیۆنی نییە، دەبی خەلێکژی ڕێزە لە حکوومەتە بگریت، حکوومەت شیۆمۆندیە حکوومەت شیۆ بکێت بۆ خەلکە ظروفێن مەبەری نوگە گەلێک نەخۆش بوون بوونە نەشەڕێ ضعیف سەمە دەهات وازای مە خراپ بوو، مثلا ئەو مشکلە پشتی ڕیفراندۆمێ ئەو عەرەبە بوو مەچێگیری گەلێک خراپبینەوە سەرێ مە ڕاستی ئیجا دەبی خەلکی مە سەبر و تحمل بیت. بەڕاستی هەنگاوێکی گرنگ و کاریگەر بوو بە ئاراستەی چاکردنی باری گوزرانی خەڵک بە شێوەیەکی گشتی بۆ چینی موچەخۆر بە تایبەتیەوە ئینشاڵڵا ئەوە یەکەم هەنگاو دەبێت بۆ نەهێشتنی تەواوی سیستەمی پاشەکەوتی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان و ئینشاڵڵا کۆتایی بۆ فۆزە و ئاژاوێژ دەکات تینێکی سیاسی لە کوردستان دروستیان کردو و سواری دەنجی ناڕەزی خەڵکی موچەخۆر بوونە بۆ بەدیهێنانی مەرامی سیاسی تایبەتی خۆیان. ئەو هەنگاوەی حکوومەت گەلێک باشە سیوی دیکەم تشتێک بەناوی پاشکەوت لە مەعاش دانەمینێ ji ber ku xelkê موچەخۆران مستحقی موچەیتەوە.